بسم الله الرحمن الرحيم بناوي خداي بخشندو مهربان اقتربت الساعة وانشق القمر أمد نزيق بوتوو ما نجيش لدبو عندي الرواية هي كأماش دكات بو أويكا خدانا ناسان داوي معجزان لبيغمبر صلى الله عليه وسلم كرد بيت اويش پنجي مبارشي رو مانگ بزواندو بويستي خدا لدبو بلام هندق لا مفسرين دلين أمر داول سرتاي برپابوني قيامت دا پیش ديت وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر خۆگەرەوانە هەر معجزە و بەڵگەیەک ببینن پشت هەڵدەکەن و دەڵێن ئەمە جادوویەکی بەردەوامە وكذبوا واتبعوا أهواءهم وكل أمر مستقر حقیقەت و ڕاستی بەدرۆ دەزانن و شوێنی ئارەزوەکانیان کەوتون لە کاتێکدا هەموو شت تەواو دەبێت و هەموو کارێک کۆتایی دێت و دنیا تەواو دەبێت و بە بەرپابوونی قیامەت لەنگەر دەگرێت ولقد جاءهم من الأنباء ما فيه مزدجر بێگومان ئەوەندە هەواڵی تیاچوونی سەمکارانیان پێگەیشتووە تا داچڵەچێن تێفکردن و لە چەوتی دەست هەڵگرن حكمة بالغة فما تغني النذر ئەو بەسەرهاتانە حیکمەت و پند و ئامۆژگاری زۆری تێدایە بەڵام بۆ ئەوانە بێدارکردنەوە بێسوودە فتول عنهم يوم يدعو الداعي إلى شيء نكر گوێمەدە بەناپوختی ئەوانە ڕۆژێک دێت کە بانگ بێژێک بانگ دەکات بۆ بارودۆخێکی زۆر ناخۆش و نالەبار خش عن أبصارهم يخرجون من الأجداث كأنهم جراد منتشر خوددانە ناسان چاویان شۆڕە و شەرمەزارن لە ناخی زەویەوە دێنە دەرەوە هەروەک لێ شاوی کولەی زۆر ڕووکاری زەوی دادەپۆشن مهطعين إلى الداع يقول الكافرون هذا يوم عسر زۆر بەپەلە و بە شپرزەیەوە بەدەم بانگ هێشتی کۆکردنەوەیانەوە دەچن کافر و خوددانە ناسان بە یەکتر دەڵێن وا دیارە ئەمڕۆ ڕۆژێکی زۆر گران و سەختە كذبت قبلهم قوم نوح فكذبوا عبدنا وقالوا مجنون وازدجر پێشەمانیش قەومی نوح بڕوایان بە بەندەی بەڕێزی ئێمە نەکرد و وتیان شێتە زۆریش پیایە هەڵشاخان و دژایەتی کرا فدعا ربه أني مغلوب فانتصر ئەویش دوای 950 ساڵ هانا و هاواری بۆ پەروەردگاری بردووتی خدایە بەڕاستی من شکستم خواردووە و سەرکەوتنم پێ ببەخشە ففتحنا أبواب السماء بماء منهمر ئەوسا ئیتر ئێمە دەروازەکانی ئاسمانمان هاوڕێ لەگەڵ ئاوێکی خوڕدا کردەوە وفجرنا الأرض عيونا فالتقى الماء على أمر قد قدر هەموو زەویشمان کرد بە کانیا و ئاومان لێ هەڵقوڵاند ئیتر ئاوی ئاسمان و زەوی بە تەقدیر و ویستی خوددا بە یەک گەیشتن بەڕاستی بڕیاری لەسەردرا بوو وحملناه على ذات ألواح ودسر ئەوسا نوحمان لەسەر چەند تەختە و بزمارێک هەڵگرت مەبەست کەشتیەکەیە تجري بأعيننا جزاء لمن كان كفر لەژێر چاودێری خۆماندا لەناو ئەو زریانە سامنا کەدا دەهات و دەچوو ئابۆ شێوەیە پاداشتیە و کەسەماندایەوە کە بڕوای پێ نەکرا واتە نوح ولقد تركناها آية فهل من مدكر بەڕاستی ئێمە ئەم بەسەرهاتەمان هێشتەوە بە بەڵگا بۆ هەموو نەوەکان ئایا کەسێک هەیە کە پند و ئامۆژگاری لێوەربگرێت فكيف كان عذابي ونذر سەرنج بدەن
چۆن بوو سزا و تۆڵە و خشم و قینی من لەو یاخی بوانە ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر بێگومان ئێمە قورئانمان ئاسان کردووە بۆ خوێندنەوە و تێگەیشتن و ئامۆژگاری وەرگرتن جا ئایا کەسێک هەیە کە دەرکی حەقیقەت و ڕاستی بکات و پەندی وەرگرت بێت كذبت عاد فكيف كان عذابي ونذر قومی عادیش بڕوایان بە پێغەمبەرەکەیان نەکرد جا سەرنج بدە و بزانە سزا و تۆڵەی ئێمە لەو یاخی بوانە چۆن بوو إنا أرسلنا عليهم ريحا صرصرا في يوم نحس مستمر بێگومان ئێمە بایەکی بەردەوامی تند و سەخت و ساردمان هەڵکردە سەریان لە ڕۆژگارێکی شومدا یەک هەفتەی خایاند تنزع الناس كأنهم أعجاز نخل منقعر خەڵکی هەمووی لە بێخ دەرهێنا و لە پێی خستن و دانی بە زەویدا هەروەکو قەدی دارخورمای کلۆر و هەڵکەنراو فكيف كان عذابي ونذر سەرنج بدەن چۆن بوو سزا و تۆڵە و خشم و قینی من لەو یاخی بوانە ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر بێگومان ئێمە قورئانمان ئاسان کردووە بۆ خوێندنەوە و تێگەیشتن و ئامۆژگاری وەرگرتن جا ئایا کەسێک هەیە کە دەرکی حەقیقەت و ڕاستی بکات و پەندی وەرگرت بێت كذبت ثمود بالنذر ثەمودیش هەموو بێدارکردنەوە و داچڵەکاندنێکیان بە درۆ زانی و بڕوایان پێی نەبوو فقالوا أبشرا منا واحدا نتبعه إنا إذا لفي ضلال وسعر جاوتیان باشە ڕەوایە ئێمە شوێنی تاکە کەسێک بکەوین لە خۆمان ئێمە ئەگەر بڕوا بە کەسێکی وا بکەین ئەو کاتە ئێمە بەڕاستی لە گومڕایی و شێتی داین أألقي الذكر عليه من بيننا بل هو كذاب أشر ڕاستە لە نێوان ئێمەدا وەحی و نیگا بۆ ئەو ڕەوانە کرابێت نەخێر شتیوان نابێت بەڵکو ئەو هەر کابرایەکی زۆر درۆزن و خۆپەرستە و حەز بە گەورەیی دەکات سيعلمون غدا من الكذاب الأشر سبەی دەزانن و بۆیان دەردەکەوێت کە چێ درۆزن و خۆپەرست و خۆ بە گەورە زانە إنا مرسل الناقة فتنة لهم فارتقبهم واصطبر بێگومان ئێمە ئەو شترەی کە بیانیان گرت لە بەرد پەیدامان کرد بەوەش تاقیمان کردنەوە جا ئەی ساڵح چاودێریان بکە بزانە چی دەکەن خۆگر و ئارام گریش بە لە بەرامبەر کار و کردەوەی ناشرینیانەوە ونبئهم أن الماء قسمة بينهم كل شرب محتضر هەواڵیشیان بدەرێ کە ئاوەکە بەش کراوە ڕۆژێک بۆ ئەوان و ماڵاتەکەیان ڕۆژێکیش بۆ وشترەکە ئیتر لە ڕۆژی نۆبەی وشترەکەدا هەموو بەکارهێنانێکی ئاوەکە قەدەغەیە لەوان فنادوا صاحبهم فتعاطى فعقر قومینا لەبار لە تاقیکردنەوەکەدا سەر نەکەوتن و خۆیان بۆ نەگیرە لەبەرەوە بانگی زەلامێکی دڕیان کرد و هانیاندا بۆ سەربڕینی ئەویش بێباکانە پەلاماری شمشێریدا و سەری بڕی فكيف كان عذابي ونذر سەرنج بدەن چۆن بوو سزا و تۆڵە و خەشم و قینی من لەو یاخی بوانە إنا أرسلنا عليهم صيحة واحدة فكانوا كهشيم المحتضر ئەوسا ئێمەش بە یەک دەنجی بەهێزی سامناک دڵی هەمویانمان پچڕاند و وەک گژ و جیای وشک کە کۆ دەکرێتەوە و ژێر پێدەکەوێت لە ناومان بردن ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر بێگومان ئێمە قورئانمان ئاسان کردووە بۆ خوێندنەوە و تێگەیشتن و ئامۆژگاری وەرگرتن جایە کەسێک هەیە کە دەرچی حەقیقەت و ڕاستی بکات و پەندی وەرگرت بێت كذبت قوم لوط بالنذر هۆزی لوتیش بڕوایان بە هیچ بێدارکردنەوەیەک نەکرد إنا
أرسلنا عليهم حاصبا إلا آل لوط نجيناهم بسحر بێگومان ئێمە ئەوانیشمان بەردباران کرد هەروەها ژێرە و ژووریش کران جگەل لە لووت و خاو خێزانی ئیمانداری کە لە بەرەبەیاندا ڕزگارمان کردن نعمة من عندنا كذلك نجزي من شكر ئەو ڕزگارکردنە ناز و نیعمەتێکی تایبەتی بوو لەلایەن ئێمەوە جا هەر ئاوا پاداشتی کەسێک دەدەینەوە کە سوپاس گوزاری کرد بێت ولقد أنذرهم بطشتنا فتماروا بالنذر بەڕاستی لوت پێشتر ئاگاداری کردبوون ئەگەر بەردەوام بن لەسەر بەدڕەوشتیان لە تۆڵەی توند و بەهێزی ئێمە کەچی گومانیان هەبوو لەو ئاگاداریە و بڕوایان پێی نەبوو ولقد راودوه عن ضيفه فطمسنا أعينهم فذوقوا عذابي ونذر ئەو خەڵکە بەدڕەوشتە چاویان بڕی بۆ میوانەکانی و دانویست دەست درێژیان بکەنە سەر ئێمەش چاومان کوێر کردن بیناییمان لێ سنەوە دەبچێژن سزا و سەرنجامی هۆشیارکردنەوەی من ولقد صبحهم بكرة عذاب مستقر بێگومان سەر لە بەیانیەکی زوو سزای تند و بەئێش چوار دەوری گرتن و دایگرتن فذوقوا عذابي ونذر دەبچێژن سزا و سەرنجامی هۆشیارکردنەوەی من ئەی بەدڕەوشت و ناپوختەکان ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر بێگومان ئێمە قورئانمان ئاسان کردووە بۆ خوێندنەوە و تێگەیشتن و ئامۆژگاری وەرگرتن جا ئایا کەسێک هەیە کە دەرکی حەقیقەت و ڕاستی بکات و پەندی وەرگرت بێت ولقد جاء آل فرعون النذر بێگومان بۆ فرعون و دەست و پەیوەندیشی بێدارکەرەوەکان هاتن كذبوا بآياتنا كلها فأخذناهم أخذ عزيز مقتدر بڕوایان بە هەر هەموو نیشانە و بەڵگەکانی ئێمە نەکرد ئەوسا ئیتر ڕاپێچمان کردن و لە ناومان بردن ئەویش بەدەستی قودرەتی خودایەکی باڵا دەست و بەتوانە أكفاركم خير من أولئكم أم لكم براءة في الزبر باشە ئایا کافرەکانی ئێوە ئازاتر و چاکترن لە ئەوانە کە لە ناومان بردن یا پەیمانتان دراوەتێ لە نامە ئاسمانیەکاندا کە تووشی ئەو بەڵایەنە نابن کە باس کران أم يقولون نحن جميع منتصر یان دەڵێن ئێمە هەمومان کۆین و سەرکەوتوین و شکست ناهێنین سيهزم الجمع ويولون الدبر لە ئایندەیەکی نزیکدا لەشکر و کۆمەڵیان شکست دەهێنێت و هەڵدێن لە غەزای بەدردا ئەو مژدەیە هاتەدی بل الساعة موعدهم والساعة أدهى وأمر جگەلەوەش قیامەت کاتی لێپرسینەوەیانە کە ڕۆژێکی زۆر سەختتر و تاڵترە إن المجرمين في ضلال وسعر بەڕاستی تاوانبار و تاوانکاران لە گومڕایی و شێتیەکی زۆردا ڕۆچوون يوم يسحبون في النار على وجوههم ذوقوا مس سقر ڕۆژێک دێت کە لەسەر ڕوویان ڕادەچێشترێن لەناو ئاگری دۆزەخدا پێیان دەوترێت دەبچێژن تاڵاوی دۆزەخ إنا كل شيء خلقناه بقدر بێگومان ئێمە هەموو شتێکمان بە ئەندازە و نەخشەی دیاری کراو دروست کردووە وما أمرنا إلا واحدة كلمح بالبصر فەرمانی ئێمە تەنها یەک وشەیە دەڵێین ببە دەست بەجێ دەبێت وەک چاوتر و کاندنێک ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر بێگومان ئێمە زۆر لە پێشینانی خوددا نەناسی وەک ئێوەمان لەناو بردووە جا ئایا کەس هەیە دەرس و عیبرەت و پند و ئامۆژگاری وەربگرێت وكل شيء فعلوه في الزبر
هەرچی کار و کردەوەیە کە ئەنجامیان داوە لە لەوح المەحفوظ و لەلای فریشتە چاودێرەکان تۆمار کراوە. وكل صغير وكبير مستطر هەرچی ورد و درشت هەیە لە کار و کردەوەیان نووسراوە و تۆمار کراوە. إن المتقين في جنات ونهر بێگومان پارێزکاران و خوداناسان لەناو باخ و ڕووبار و تافگەکاندا ژیانی پڕ لە بەختیاری و کامەرانی هەمیشەیی دەبەنە سەر. في مقعد صدق عند مليك مقتدر لە شوێنی ڕاست و پەسەندان